خابوره ای خابور خابور ای خابور خابور وەک داخوازە من پڕ درێژ و کوور کە فەرەتەتە خم خم و لەو لەو نایە بیراتە نە ڕازان نەخەو هەردەم دنالی بە قێڕین گازی لێ کەس نزانی کاتە چ دخوازی ئارمانجاتەیە خورتی پێشوەچوون جهێتە تەنگە دەوێ فەرەهبوون پێلان دیدی خوێ قیر و فریادی دەژی وەک من دەوێ ئازادی سینگاوێ عەردێ تە چڕاند بە زۆر نزانم چڕا تو ناچی بەرژۆر ئەڤ چەندە خورتی بێ داخواز و وین دکەوی سینگا دەریا بێ ئەڤین خوێسکا من بتە بێ دەرد و بێ کول دژی بشادی بێ مەژی و دل دژی وەک من ئەگەر ببوونا کورد ئەڤ خورتیاتە دەبوو کول و دەرد